سلاوتان لبێ فێرخوازانی عزیز، لەوانەیە ئەم ڕۆماندا باس لە بابەتێک دەکەین بە ناوی جوانی. جوانی لە بەژن و باڵا و لە شولاری ڕێکوپێکدایە. جوانی لە بیری ڕووناک و هەستی بڵند و کردەوەی شیرندایە، لە خۆشەویستیدایە، لە یەکێتی و یارمەتیدایە. جوانی بۆ بەرەنگاریکردنی زۆرداری لە خەبات و تێکۆشانی گژلایەکتایە، بۆ نەهێشتنی نەخوێندەواری و هەژاری و دەردەداری، بۆ ئازادکردنی کوردان، بۆ ئاوەدانکردنەوەی کوردستان، بۆ یارمەتیدانی داماوان و لێقەوماوانی جیهان. جوانی لەوەدایە کە گەورە خەمی بچووک دەخوات، لەو بیر و هۆشەدایە کە چارەسەری گیر و گرفت دەکات، لەو هێزەدایە کە پارێزگاری داد دەکات، لە خوێندەواریەدایە کە نەخوێندەواری لادەبات، لەو سامانەدایە کە هەژاری و نەبوونی لەناو دەبات، لەو پزیشکایەتیەدایە کە چارەسەری نەخۆشی دەکات و برین چارەش دەکات. جوانی لەو دڵتەڕیەدایە کە ژیانی هەمووان پڕ لە ساز و ئاواز و بەزم و ڕەزم و شادی دەکات. جوانی لە سروشتی ڕەنگاوڕەنگ و پڕپیتدایە لەگەڵ نەوەی ئادەمدا کە هونەرمەندی خوای گەورە و پاک و بێهاوتا دەردەخەن، دەستی یارمەتی بۆ کەسانی خەوان پێداویستی درێژ بکەن. ئازاد و پێشکەوتوو کوردستانێکی ڕازاوە و ئاوەدان پێک بهێنن تا ئێمە ببینە ئەندامێکی بەهێز و بەکەڵک و دەستی یارمەتی درێژ بکەین بۆ ئەو گەلانەی کە لە کورد کلۆرترن و نیشتیمانەکەیان لە کوردستان کاولترە. پوختەی باسی وانە ئەم ڕۆمان باسمان لە جوانی کرد. دەتوانین جوانی لە چەند خاڵێک کورد بکەینەوە. جوانی مرۆڤ لاڵسکۆتی و ڕەفتاریدایە، واتە ئێمە ئەگەر بەڕوخسار جوانیش بین ڕەفتارمان جوانە، بۆ ئەوە مرۆڤێکی جوان نین. گرنگ ئەوەیە مرۆڤ هەڵسکەوتی جوان بێت. خاڵی دووەمان جوانی لە یارمەتیداندایە. خاڵیشی دیکەمان بەرزترین جوانی لە مرۆڤدا هاوسۆزیە. بۆیە ئێمە پێویستە ئێمە هەم هەڵسکەوت و هەم یارمەتیدەری کەسانی دەوروبەر بین، هەمیش هاوسۆز بین بەرامبەر هاوڕێی کەسانی دەوروبەرمان. سوپاس بۆ گوێگرتنتان. بە هیوای سوود بینین.